وڵاتانی گیان لە ڕێی کۆمپانیەکانی بواری تەکنەلۆجیا و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەردەوامن لە کۆکردنەوەی زانیاری لەبارەی هاوڵاتیانی خۆیان و ئەو کەسانەی دەیانەوێت بەم بەست زانیارە تاکە کەسیەکانیان بەدەست بهێنن. بە پێی لێکۆڵینەوەیەکی کۆمپانیای سۆرف شارک کە ماڵپەڕی کالکا لیستیک بڵاوی کردووەتەوە، دەردەکەوێت لەسەر ئاسی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ڕۆژاوای ئاسیا ئیسرائیل ئەو وڵاتەیە کە گەورەترین داتای سەبارەت بە هاوڵاتیانی خۆی داوا کردووە. لە راپۆرتەکەدا سۆرف شارە کە کۆمپانیایەکی بەناوبانگی بواری پەرەپێدانی ئامڕازەکانی پاراستنی تایبەتمەندی و یارمەتیدەرە بۆ بەکارهێنەرانی ئینتەرنێت بە شێوازی سەلامەتتر، شیکاری بۆ ئەو داواکاریانەی بەکارهێنەران کردووە کە لەلایەن کۆمپانیا گەورەکانی تەکنەلۆجیاوە لە نێوان ساڵانی 2013 بۆ 2020 لە دەسەڵاتە خۆجێییەکان و دامەزراوەکانی جێبەجێکردنی 177 وڵاتەوە وەرگیراون. بەشێک لەو کۆمپانیایانەش بریتین لە ئاپڵ و گۆگڵ و فەیسبوک و مایکرۆسۆفت کە بە تێپەڕبوونی کات داواکاری ئەو دەسەڵات و دامەزراوانە بۆ بەدەستهێنانی زانیاریە کەسیەکان بە شێوەیەکی بەردەوام زیادی کردووە. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە پێشەنگی لیستی ئەو وڵاتانەدایە کە داوای داتەی بەکارهێنەران دەکەن. بە نزیکەی 2 میلیۆن داواکاری داتای بەکارهێنەر لە ماوەی 9 ساڵی ڕابردوودا، واتە نزیکەی 585 هەژمار لە هەر 100,000 کەسێکدا. دواتر ئەڵمانیا و بەریتانیا و سنگافورە و فەڕەنسا لە پلەکانی دواتر دادێن. ژمارەی ئەو هەژمارانەی داوای زانیاریان لەسەرکراوە لە سەرانسەری جیهاندا لە نێوان ساڵانی 2013 بۆ 2020 زیاتر لە 4 هێندە زیادی کردووە. ساڵی 2020 گەورەترین بەرزبوونەوەی ساڵانەی بەخۆیەوە بینی کە نزیکەی 140 بەرز بوویەوە. لە ئیسرائیلیش گەیشتۆتە 146. بە پێی راپۆرتەکە بێت ئیسرائیل لە پلەی 12می جیاندایە لە ژمارەی داواکاریەکاندا. هەروەها داواکاری ئەو وڵاتە بۆ بەدەستهێنانی زانیارە تاکە کەسیەکان لەسەر هەژماری بەکارهێنەران بە ڕێژەی 173 زیادی کردووە بەراورد بە تێکرای جیهانی. ئەمەش بە پشتبەستن بە زانیاریەکانی راپۆرتی شەفافیەت کە لەلایەن کۆمپانیەکانی ئەپڵ و گۆگڵ و فەیسبوک و مایکرۆسۆفتەوە بڵاو کراونەتەوە. لە راپۆرتەکەدا هاتووە ڕەنگە زیادبوونی ژماری ئەو داواکاریانەی کە لەلایەن وڵاتانەوە بۆ بەدەستهێنانی زانیاریە تاکە کەسیەکان پێشکەش دەکرێن بگەڕێتەوە بۆ پەتای کۆرۆنا و زیادبوونی بەکارهێنانی ئینتەرنێت لەلایەن خەڵکەوە لە سەرانسەری جیهاندا، کە ڕەنگە بووبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی تاوانە ئەلیکترۆنیەکان لە جیهانی گریمانەییدا. بە پێی راپۆرتەکە کۆمپانیەکانی تەکنەلۆجیا بە ڕێژەی 170 وەڵامی داواکاریەکانی ئەو حکومەت و دامەزراوانەیان داوەتەوە کە داوای زانیاری تاکە کەسی بەکارهێنەرانیان کردووە. لە نێویشیاندا کۆمپانیای ئەپڵ زۆرترین پابەندی هەبوو و زیاتر لە 180 هەموو داواکاریەکانی پەسەند کردووە کە لە 158 داواکاریەکان لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە هاتوون. هەروەها دەرکەوتووکە گۆگڵ کەمترین وەڵامی داوە بە ڕێژەی 169. ئەمەش لە کاتێکدایە مایکرۆسۆفت لە ڕابردوودا زۆرترین پابەندبوونی هەبووە.